پارلمانتارانی کوردستان نزیکەی 4 میلیارد دینار پرزرنو دەبێت بیگەڕێننەوە. دواجار هەواڵە نەخۆشەکە بۆ پارلمانتارانی کوردستان گەیشت. بڕیاری گێڕانەوەی ئەو پارە و موچە و ئیمتیازاتانەی لەو ماوەیەی پێی دەوترێ ماوەی بەسەرچوون بۆ حکومەت و وەزارەتی دارایی درا. بڕیارێک نە هیچ فراکسیۆنێک بەدڵیەتی و نە هیچ پارلمانتارێک حەزی بە بیستنی هەیە. بەڵام هەواڵەکە بۆ خەڵک بەتەواوی دڵخۆشکەرە. بڕیارەکەی دادگای باڵای فیدرالی لە هەفتەی پێشوودا ڕیسی پارلمانتارانی کوردستانی کردەوە بەخوری و هەرزاری حکومەت و وەزارەتی دارایی کردن و عیرفانی هەڵتەکاندن. بەپێی بڕیارەکەی دادگای فیدرالی پێویستە ئەو پارە و ئیمتیازاتانەی وەریانگرتووە بیگەڕێننەوە. سەرۆکایەتی پارلەمان بە سەرۆک و جێگر و سکرتێرەوە بڕی 180 ملیارد دینار بگەڕێننەوە بۆ خەزێنەی وڵات و چاوەڕێی خاننشینکردنیان بکەن. بەپێی زانیاریەکانی دیبلۆماتی لە ڕۆژی 6 11 پارساڵەوە کە کۆتا ڕۆژی یاسایی بوونی پارلەمان بوو، واتە لە 7 مانگی ڕابردوودا تەنها موچەی پارلەمانتاران و سەرۆکایەتی پارلەمان 4 ملیارد دینار بووە. جگە لەو خەرجی و ئیفادانەی بۆ دەرەوەی وڵات هەیان بووە کە بە نزیکەی 600 ملیۆن دینار هەژمار دەکرێت. بە داتا و ژمارە لەو ماوەیەدا سەرۆکی پارلەمان 45 ملیۆن و جێگر و سکرتێرەکەی 75 ملیۆن و فراکسیۆنی پارتی ملیار و نیوێک و یەکێتی و نەوەی نوێ و گۆڕانیش ملیار و نیوێک و ئەو شەش پارلەمانتارە نوێش کە تازە دەست بەکار بوون 102 ملیۆن و فراکسیۆنی یەگرتوو چەند پارلەمانتارێکی تر کە دەزەکارکێشانەوەکەیان درنگ پەسەندکرا 110 ملیۆن دینار بگێڕنەوە. دیبلۆماتیک زانیویەتی لەو 7 مانگەدا پارلەمانتارانی 4 فراکسیۆن، 3 ئیفادی دەرەوەی وڵات و 2 ئیفادی ناوخۆی پارلەمانیان هەبووە. جگە لە دامەزراندنی ستافێک و کڕینی 11 ئۆتۆمبیل و چەند قەنەفە و مێزێک بۆ پارلەمان. پێشتر پارلەمانتارێکی ئۆپۆزیسیۆن لە کاتی هەڵمەتی دەزەکارکێشانەوە بە کۆمەڵێ پارلەمانتارەکانی دەرەوەی یەکێتی و پارتی گوتوبوو من دەزەکار ناکێشمەوە چونکە تا هۆیەکم بە قیز تێناوە و ناچارم مانگانە قیز بدەمەوە بە کۆمپانیەکە. یاساکە بە شێوەی ئیجبارییە و هەموو پارلەمانتارانی ئەو پارەیان دەکەوێتە سەر وەک قەرزار لەلایەن حکومەتەوە مامەڵەیان لەگەڵ دەکرێت و بەپێی پیڕەوی ناوخۆی پارلەمانی کوردستانیش هیچ پارلەمانتارێک ئەستۆپاکی کۆتایی بۆ ناکرێ چاو کاتێ و خەرزانەی لەسەرەتی نەیداتەوە، یانە شتومەک و پێویستیانی حکومەت و پارلەمان لایەتی نەیگێڕێتەوە.